هێرە شوێنی ڕووداوی هاتووچۆی سێخ چوار خوێنکارەکەی دەربەندیخانە. ئەوە خەڵک بەم شێوەیە ئێستا پۆل پۆلیان بۆ سەیرکردنی شوێنی ڕووداوەکە. لەبەرەوەی ڕووداویشی زۆر گەورە بوو، خەڵک هەمووی ئەیانەوێت زانیاری لەبارەوە بزانن. ئەلەم شوێنەوە ئەو ئۆتۆمبیلە کەوتۆتە خوارەوە بۆ قەراغی ئاوەکە کە دووریەکی زۆرە. بۆ ئەم شوێنەکە ئێستا کامیرەکە پیشانەیە قەراغی ئاوەکەیە. ئەمە دوو گەنجی ترە چوونەتە خوارەوە بۆ تەماشاکردنی شوێنی ڕووداوەکە. بەرزێکی زۆر زۆرە کە گەنجەکان لێرەوە کەوتوونەتە خوارەوە. ڕووداوەکە لە یەکەم ڕۆژی چەشن ڕوویدا کە سێ خوێنکارێکی گیانگیانی لەدەستدا و سێ کەسی تریان ئێستا لە نەخۆشخانەن. دوێنێ نەخۆشەکانیان گواستەوە بۆ خەستەخانەوە. یەکێک لەو کەسانەی کە بە ناوی دیدار علی لە ناو ئۆتۆمبیلەکەدا بوو جیانی لەدەستدا کە ئێوارە یەکەم ڕۆژی جەژن تەرمەکەیان هێنایەوە بۆ شاری دەربەندیخان. بۆ ئۆتۆمبیلەکەش لەلایەن کرێنی فەرمانگەی هاتووچۆی دەربەندیخانەوە لێرەوە بەرزکرایەوە و هێنانەوە بۆ سەرەوە بۆ ئەوەی لە گەراجی وەساندنی ئۆتۆمبیلەکان ڕابگیرێت. تا و کاتەی دۆسیەکەی ڕێکاری یاسایی بۆ دەگیرێتە بەر. ئەوە ئەبینی پاشماوەی ئۆتۆمبیلەکەی لەوێ ماوەتەوە. لەبەر کاریگەری و گەورەی ڕووداوەکە لە ماوەی دوو ڕۆژە ئێستاش خەڵک شوێن پۆل پۆلیان بۆ شوێنی ڕووداوەکە بۆ ئەوی سەیری پاشماوەی ڕووداوەکە ببینن. کامە ڕووداویشی گەورە بوو لە زیهنی خەڵکی دەربەندیخان و هەموو ئەو شارانەی کە دراوسی دەربەندیخان بوون. ئێستا لێرەوە ئەم ئۆتۆمبیلانە کە ئەمبینێ هەمووی خەڵکێکن بەو شوێنەدا تێپەڕ بوون، بەڵام داوازن بۆ ئەوەی تەماشای شوێنی ڕووداوەکە بکەن و چکە زۆر سەرسوڕ هێنەرە لە بەرزێکی زۆر زۆرەوە کەوتۆتە خوارەوە. بە پێی گێڕانەوەی ئەو کەسانی کە ئێستا لێرە بوون لەگەڵیانە گفتوگۆمان کرد لە بارەی ڕووداوەکەەوە کە چەندێک زانیاریان هەیەەوە چیان بیستووە لەبارەی چیرۆکی ڕووداوەکە. ئەڵێن بە پێی گێڕانەوەکان لە ئەم ئاراستەیەوە هاتوون لە دەربەندیخانەوە بەرەوژاڵە ناو و ئەلێرە هەرچەندە هیچ شوێنەوارێک نییە کە ئۆتۆمبیلەکە بەر ئەم خۆڵانە کەوتبێ. هیچ شوێنەوارێکمان نەبینی زۆر گەڕانی لەگەڵ ئەو خەڵکە کە لێرە بوون بۆ ڕووداوەکە هاتبوون. بەڵام بە پێی هەموو گومانەکانە کرێ ئەلێرەوە ئۆتۆمبیلەکە ئەلەم شوێنە ئۆتۆمبیلەکە کەوتبێتە خوارەوە بۆ سەر قەراغی ڕووباری سیروان. بەرزەکەشی زۆر بەرزە بە نزیکەی 75 بۆ 100 مترێکە بێ لێرەوە کەوتۆتە خوارەوە. ئەوە کۆمەڵێکی تر گەنج
هاتووت بۆ ئەوەی شوێنی رووداوەکە ببینن. ڕاستی شوێنێکی زۆر زۆر بەرزە. بۆ ئێرە کەوتۆتە خوارەوە کە زۆر زۆر بەرزە. ڕووداوێکی ترسناکە. هیوادارین جارێکی تر ڕووداوە دووبارە نەبێتەوە و هاوڵاتیان بتوانن کۆنتڕۆڵی لێخوڕینی ئۆتۆمبیلەکانیان بکەن و هەروەها ڕێنمایەکانی هاتووچۆ لە کاتی لێخوڕینی ئۆتۆمبیل جێبەجێ بکەن، تاوەکو سەلامەت بن، هەم بۆ خۆیان هەم بۆ سەر و ماڵیان پارێزراو بێ، کە سوکاریان بەهۆی ئەوانەوە خەفەتبار نەبن، دایک و باوکیان جگەر سوتا و خەمبار و پڕکوژراو نەبن، و هەموو کەسێک کە لە دایکە بێت سەروەتێکی نیشتیمانیە، سەروەتێکی ئەو گەنجانە، سەروەتی ئەم وڵاتە بوون لە دەستمان ڕۆیشتن بە تایبەتی شاری دەربەندیخان، زۆر زۆر خەمبارە ئەمڕۆ، هەر هەموویان لە خەفەتی ئەم گەنجانە. و ئەمەش کار نیشانەی ئەوەیە کە خەڵک هەیە بۆ شوێنی ڕووداوەکە، تەماشای شوێنی ڕووداوەکە. کاریگەری دەروونی زۆر زۆر لەسەر خەڵک بەجێهێشتووە. هیوادارین ئەمە کۆتا ڕووداوی ناخۆش بێ و حکومەتیش بتوانێت ڕێگاوپانەکانمان بۆ ستاندارد بکا بە شێوازێک لە شێوازەکان ڕووداوی هاتووچۆ کەم بێتەوە. لە ڕاستیدا ڕووداوی هاتووچۆ بە دوو شێواز کەمە بێتەوە: یەکەم ڕێگاوبانەکان چاک بکرێت، دووەم خەڵک پابەند بێ بە ڕێنمایەکانی هاتووچۆ. کاتێکی خۆش تا کاتێکی تر بەخواتان ئەسپێرین تا ڤیدیۆیەکی تر. زۆر سپاس. سەبسکرایبی یوتیوبی چەناڵی دەربەندیخان HD بکەن بۆ زانیاری زیاتر.